جارێکی دیکە کودەتای میانمار دیموکراسی لەرزۆکی وڵاتەکەی بۆ خاڵی سفر گەڕاندەوە. لەوەتەیە وڵاتە سربەخۆی لە بەریتانیاوە وەرگرتووە. سوپایە وڵاتە بەردەوام لە دەسەڵاتدا بۆ خۆی بە سەر سیاسەتی وڵاتدا سەپاندووە. سوپای وڵات باری ناسایی بۆ ماوەی ساڵێک ڕاگەیاند و سەرۆک وەزیران و سەرۆک کۆمار و گەورە بەرپرسانی وڵاتی ڕاپێکی زیندان کرد. لەگەڵ دەستگیرکردنی ڕاوێژکاری دەوڵەت ئۆنگ سان سوچی و سەرۆکی وڵات وێن مینت و گەورە بەرپرسانی حکوومەت، هێڵەکانی ئینتەرنێت و تۆڕی پەیوەندیەکان لە پایتەختی نوێ نایپیدا و پایتەختی پێشوو ڕانگۆن ڕاگیرە. ئەم کودەتایە دوای یەکەمین کۆبوونەوەی پەرلەمان هات کە لە هەڵبژاردننی هەشتی تشتینی دووەمی ڕابردوودا پارتی پەیوەندی نیشتیمانی لە پێناو دیموکراسی سەرکەوتنی گەورەی بەدەستێنا و لە کۆی 476 کورسی پەرلەمان 396 کورسی بەدەستێنا. ئەوە ژەنڕاڵەکانی سوپای وڵاتەی نیگەران کرد، چونکە پارتی یاریکاری و گەشەی سەر بە سوپا تەنیا 33 کورسی بردووەتەوە. بۆیە سوپا هەڵبژاردنەی ڕەت کردەوە و لیژنەی هەڵبژاردنی وڵاتی بە ساختەکاری گەورە تۆمەتبار کرد کە ئەگوایە 10 ملیۆن دەنگی ساختە کردووە. دوایەوەی چەندین ساڵ بۆ ئۆنگ سان سوچی لە ماڵی خۆیدا لەژێر چاودێری سوپای وڵاتەدا بوو، ساڵی 2015 زۆرینەی پەرلەمانی بەدەستێنا و حکوومەتی مەدەنی دامەزراند. ئەو دەست بە سەری و سەرکەوتنە جەماوەریەی کردیا کەسایەتێکی جیانی و بەو هۆیەوە خەڵاتی ئاشتی نۆبڵی پێشکەش کرا. بەڵام لە دوای کوشتاری سەدان هەزار ڕۆهینگی و ئاوارەکرانی 1,200,000 تریان بە وڵاتی بەنگلادیش لە ساڵی 2017دا و بەرگری ناوبراو لە سوپای وڵاتەکەی لە بەردەم دادگای لەهادا پێگەی ناوبراوی لە نێو ڕای گشتی جیانیدا لەکەدار کرد و هەندێکیش داوای لێسەندنەوەی ئەو خەڵاتەیان کرد. سەرکردەکانی کودەتا ڕێبەری وڵاتیان ڕادەستی فەرماندەی باڵای سوپا ژەنڕاڵ مین ئۆنگ هێڵینگ کرد کە بەوەی کوشتاری دڕندانی موسڵمانانی ڕۆهینگی ئەو وڵاتەوە یەکێکە لە ئەفسەرە سزادراوەکانی وڵاتەکە لەلایەن ئەمریکاوە. هەر بۆیە کۆشکی سپی داوای ئازادکردنی خێرای دەستگیرکراوانی کرد. لەو بارەوە جین ساکی وتەبێژی کۆشکی سپی ڕەشەی ئاکامی کودەتاکەی لە سەرکردەکانی سوپای میانمار کرد، چونکە بە بۆچوونی ساکی کودەتاکە تێکدانی قۆناغی گوێزانەوەی دیموکراسی و دژایەتی ئەنجامی هەڵبژاردنەکانی ئەم دوایەیە. پێش هەڵبژاردنەکانی ئەم جارە نانگ سوون مووی بەڕێوەبەری ڕاپەڕاندنی کۆمەڵەی پرۆگریسیڤ ڤۆیس ڕایگەیاند بێبەشکردنی بە کۆمەڵی دەنگدەرانی ڕۆهینگی لە مافی دەنگدان بۆی ڕەگەزپەرستی ڕێکخرا و بە زۆر کۆچپێکردنەوە نیشانەیەکی جیاکەرەوەی هەڵبژاردنەکە بوو. ئەوەش خواستی ڕاستەقینەی گەل نیشان نادات کاتێک ژمارەیەکی زۆر لە خەڵک بێبەش دەکرێن. ئەوە شتانەیەکی گەورەیە لە کارنامەی سوچی و دیموکراسیە لەرزۆکەکەی وڵاتە. لە چلەکانی سەدەی 20ەمەوە هەر کاتێ سوپای میانمار گۆڕانکاریی ئەنجامدا بێت بە پێو گۆڕانکاریە مافی موسڵمانان پێشێل کراوە و مافەکانی مرۆڤ لە وڵاتەدا پاشەکشەیان کردووە. بۆیە سەرکردەی ئەم جاری کودەتا و کوشتارەکەی ناوچەی یارەکانی موسڵمان نشین زەنگێکی ترسناکە بۆ زیاتر سەرکوتکردنی ڕۆهینگیەکان کە هەنەتەوە یەکگرتووەکان بە چەساوەترین پێکهاتەی مرۆیی سەرزەوی پێناسی کردوون.